ئازیزانم کاتتان باش خۆشحاڵین جارێکی تر دەرفەتەکان ڕەخسا و هاتینە خزمەت ئێوەی ئازیز و خۆشەویست لەگەڵ ستافە ماندوو نەناسەکەی ڤیم پۆدکاست. میوانەکەمان میوانێکی تایبەتە و باس باسی چیرۆکی سەرکەوتنی ئەو بەڕێزەیە کە وەکو ئایکۆنێک لەناو میدیا دەرکەوتووە و لەناو خەڵکا ئەناسرێ. ئێمە ئەم ڤیم پۆدکاستەمان بە هەل زانی کە زنجیرەی شێوازی وتارەکانی لەگەڵ باس بکەین، بۆیە ڕێم پێ بدەن جارێکی تر ئەچینەوە لای و باس لە بێژنگێکی تر ئەکەین، ئەڵبەتە بۆ ئەم ئەڵقەیان یان بۆ ئەم بەشە بێژنگێکمان حازر کردووە کە زۆر جێی سرنجی ئێوەی ئازیز و خۆشەویستە بێ وەکو ئەوانی تر. دکتۆر گیان بەخێر بێیتەوە. سڵاو مامۆستا گیان قوربانی تۆم ئەو وەسف و مەدحانە من قبوڵ ناکەم گەورەیی خۆتانە لە ڤیم و لە ئستافی ڤیم و لە جەناب و بۆ هەلەکە سپاسم هەیە وەلێ منیش یەکێکی ئاساییم وەکو ئەم خەڵکانە و لێرەوە سڵاو و ڕێز و سپاسم پێشکەشی جەنابت ڤیم و هەمووی ئەو کەسانە کاتمان ئەدەنێ هاوڕێمان ئەبن و گوێمان لێ ئەگرن پێشکەشیان ئەکەم. زۆر سپاس دکتۆری ئازیز و خۆشەویست. دکتۆر گیان لە چوار بەشی ڕابردووە باسی چوار بێژنگمان کرد، بێژنگی مرۆڤایەتی، بێژنگی ئاکار و ڕەوشت، بێژنگی زانست و دوای ئەوە هاتینە سەر بێژنگی خۆماڵی کردن. بۆ ئەم جارەیان چ بێژنگێکمان هەیە؟ مامۆستا گیان ئەم جار ئەبێت بابەتەکە نۆژەن بکەین و بێژنگی نوێکردنەوە و نۆژەنکردنەوەی ئەوانەیە کە ڕەنگە لە مامۆستایەکی خۆت لە تەلەبەیەکی خۆت لە باوک و دایکی خۆت، لە هاوپۆلێکت، لە مسافرێک، لە هاونیشتمانییەک یا لە دەری وڵات لە زانایێ مرۆڤێکی تر وەرگرتبێت، تۆزێ جلێکی نوێ بکەیتە بەری، تازەی کەیتۆ، جوانی بکەی، شێوەیەکی نوێ و ستایڵێکی نوێ بدەیتە ئەو بابەتە کە ئەو کەسەی وا لێی فێربووی وەختێ گوێی لێگرێ بێژە هاهاها خۆی شۆردە حەمامی کردووە جوان بووە بۆسە شتێکی تازە تا بتوانێ مامۆستاکەی چی ڕاکێشێ تا بتوانێ باوکی چی ئەگەر خۆی فێرتی کردێ ڕایکێشێ هەست بکات تۆ داهێنانێک واتیا گوێگرتنێک واتیا بیرێکی ڕەخنەگرانە واتیا خولقاندنێک وا تیا، تەتبیق کردنێک وا تیا کە ئەو شتەی پێت دراوە وەک خۆی داینانێیتەوە، هەوڵەدەی لە خۆی جوانتری بکە. هەر لە کوردیشا وایە تۆ ئەگەر دراوسێکە مەنجەڵێکت لێ قەرز کرد چێشتێکی پێ بکەی وەختی ئەیوەی تۆ شتێکی تێخەی خوێیە شتێکی تێکەی سەوقاتێک بۆ تێت دەفرەکە بە خاڵی نانێری تۆ من وەکو سەوقات ناوی خۆیچم لە خەڵک فێر بووم خاوەنی هیچ پێداویستی هیچ خاڵێکی زۆر تایبەت نیم بێژم هەر هەمووی هینی خۆمە هەرچێکم پێدریا هەوڵمدا گۆڕانکاریەکی تیا بکەم ئەگەر توانیمە بەلایەنی ئەرێنیا لە ناوی نەبەم و نوێکردنەوە هەر ئەوەیە کاسە ئاوسێکە بە خاڵی نەنێرم و هەر مامۆستایەک فێری کردووم لە هەر کەس شتێکم وەرگرتووە بە ستایل و بە جلێکی نوێ و بە تام و بۆنێکی تازەوە بینێرمەوە تا خۆیی پێ خۆشحاڵ بێت تەلەبەیەکی هەیە ڕێزەگرێ لە زانستەکانی ئەو لە فێربوونەکانی لای ئەو هەروەکو ئەم پۆدکاستە لەسەر قسەی میم فاتمە دائەمەرزێت لە یەمان لە مەنتەقەی باینگان لە سنووری کوردستانی باشوور و ڕۆژهەڵاتا کە کارەبای نییە گوندەکە ڕێگەوبانی نەوە ئەو کاتە من لە لای ئەو ئەم ڕەستەمە دەستکەوت وتی ئەیو پێم محێدین گیان محێدین گیان ڕۆڵە قسە بیگێژە بیبێژە بیوێژە من بیچێژەیچم پێ زیاد کردووە وەکو نوێکردنەوە و ئێستا یەک ڕەستەس خەریکین ئەیکەین بە پۆدکاستێکی دە ئەڵقەی. دەمت خۆش بێت دکتۆر گیان ئەڵبەتە بۆ منیش ئێستا بە تامەزرۆییەوە چاوەڕێی ئەوەم و حەتمەن بینەران و بیسەرانی ئازیز و خۆشەویستیش چۆن بابەتێک نوێکەیتەوە. بۆوەی بینەر لێمان دانەبڕێت بە کورتی بێژنگی یەکەم باسی مرۆڤایەتیمان کرد یەکسانی بینی مرۆڤەکان بەرچاو بکەین هاوسەنگیەک یەکسانیەک عەدالەتێک لە ڕەوشت و ئاکارا باسی نیکویی، چاکە، و گوڵدن ڕوڵی جیهانیمان کرد لە بەشی زانستە. وتمان بەڵگە و ئیستدلال و مەنتق و شێوە زانستیەکان بەرچاو بکەین، سوێند و قەسەم و کەسایەتی ئەنێینە لاوە، ڕاستی ئەوە لە پێشیەکەی چیا دروستی، عەدالەت، ڕاستی، دروستی تا ئەو سێ بێژنگە و لە بەشی چوارما وتمان خۆماڵی بێتەوە، ئێمە لەگەڵ ئەم نەتەوە ئەژیاین، ئەمان پەروەردەیان کردین، مناڵی ئەم نەتەوەینە ئەگەر دانمان خوارد هێلکەیش بۆ نەتەوەکەی خۆمان بکەین نە بۆ جێگەی تر. و لە ئەم بەشە کە نوێکردنەوەس مامۆستا گیان بۆ نوێکردنەوە ئەبێت تۆ دەیان تایبەتمەندی بەرچاو بکەی کە من بە کورتی چەند دانەیەکیان ێژم یەک ئەم زەمانە ئەگەر شتێک لە کۆنۆ تێری تێران نوێی بکەیتەوە ئێمە ئیسا زمانی کوردی زمانێکی کۆنی کۆنە لە سەردەمێکی کۆنەوە ئەم زمانە هاتووە و هاتێسە ئێرە و قسەی پێکەین نوێی بکەینەوە ئەم زمانە بۆم سەردەمە بۆ مناڵێک قسەکەین لە مەکتەبە ئەو مناڵە ڕەنگە دەستەواژەکانی ئەم سەردەمە گشتیان تێنەگات سەردەمی کۆن تێنەگات هەوڵ بدەین هەم سەردەمە کۆنەکە و هەم سەردەمە نوێکە بێرین من ئێستا لێرە قسەکە مێژم چوو ڕۆیشت بۆیە هەردوو وشەکە یێژم چووەکە لە جافایەتیوە تێرم و ڕۆیشتیش لە سۆرانیەکە و لە هەردوو زمانەکە خەریکم وەکو ژینگە ئەژیم زاڵ نیم بە ملی سۆرانیەکە هەوڵەدەم وشەکە جۆرێ بێرم کەسێک ئەگەر ڕۆیشت لە من فێرەبێ وەکو جافێکی جوانڕۆ چویش لە جافێکی جوانڕۆ وەکو سۆرانیەک فێر ببێت هەوڵەدەم شتەکە نوێ ئەکەمەوە هاوکات بەرەو پێش تێرمی زمان و زەمانە هەردکیان بەرچاو بکەم ئەو چتە کۆنە تێرمی بۆم زەمانە بیگونجێنم لەگەڵ ئەم زەمانە ئێستا ئیتر ئاو ساردۆکەرمان هەیە کونە نەماوە ئەگەر باسی کونەم کرد لە پاڵی خۆماڵی کردنەوەی ڕەنجی دایکەکانمانا کە لە کانییەکان مەغریو ئەچوون ئاوێکیان ئاورد لە سەربانێ دایان نا تا شەبەق و مانگەشەو و سایەقە لێی بدات بۆ بەیانی سارد بێت جوانەی پیاوەکە پڕکەن ئیمڕۆ قومقومەس جوانە نەماوە ئیمڕۆ سەلاجەس کونە نەماوە شەکەتبوونی ئەو دایکانە بەو ئیشە قورسانەوە کە مەنجەڵ نەبوو بینرخێنم تا دایکەکە لەگەڵ مناڵەکەیا کە ئەمڕۆ قسەی ئاو ساردۆکەر و فێنکۆکەری بووەکەم وەختی باسی شاخەوانیەکەم بێت لەگەڵما زمان و زەمانە بەرچاوکەین کولتور و گەشەی تکنۆلۆژیا بەرچاوکەین ڕەنگە باوکێک سی ساڵی پێش مردووە ئێستا زنیکەی تۆ بحەپەسێ چون زۆرێ لە شتەکانی ئەم سەردەمەی نەوێ نازانێ ئینتەرنێت چییە نازانێ مۆبایلی زیرەک چییە نازانێ تۆڕی کۆمەڵایەتی چییە سی ساڵ پێش ئێستا مردووە ئەو بێتە ئەم سەردەمە گەر خۆی نۆژەن نەکات و کەس لێی تێناگات و ئەگەر ئێمەیش هەوڵ نەدەین ئەمەی بۆ خۆماڵی بکەین و لە کولتوورەکەی وایە وەکو بێژنی یەکەم پەیوەندی بەینی دوو جنرەیشنەکە دوو نەسڵەکە ئەپچڕێت دەی ئەگەر ئەو پەیوەندیە پچڕیا چۆن ئەو هەموو زانست و دڵسۆزی و خێرخوازیە لە کولتووری کۆن و لە کتێبی کۆن و لە زمانی کۆنی منا هەڵگیریاوە تێتە ناوی کولتووری نوێوە بۆیە کانە نوێکردنەوە شارەزاییە لە هەردوو کولتوورەکە و کانڤرت کردن و گۆڕین و لە چەرخداینی هەردکیانە بۆ هەردوو لاکە بۆیە زمانێکی ئاڵۆز لە گوفتاری منا ئەبینی بڕێک کات بۆ یەک چت سێ وشە بەکار دێنم لەبەر ئەوە هەردوو لاکە وەک یەک لە بابەتەکە تێبگەن. دکتۆر ئەم تازە کردنەوەیە کە تۆ لە بەرچاوی ئەگری ئەم بێژنگە ئەگەر کەسێک لە بەر چاوی نەگرێ بڵێن ئەم تازەکردنەوە چ سوودێکی هەیە خوێنەر یعنی لە زۆر شوێنە بینین کابرا کە وتارەدا داواکە لە خوێنەران ینی لە ئامادە بووانەڵێ تکایە گوێ بگرن ئەمە چ سوودێکی هەیە ئەم تازەگری جەناب؟ مامۆستا گیان لە هەر سەردەمێکاوی با وابزانین هەنە سەدەی دەیەمە ئەوانە هەنە سەردەمی دەیەمە خۆیان بە نوێ ئەزانن و ڕابردوو بە سوننەت و کۆن ئەزانن بەڵام تکنۆلۆژیا و جیهانی زانیاری و هاتنی ئەی ئای و ئەم شتانە کارێکی کردووە بەڕاستی مۆدڕنیتە و پۆست مۆدڕن ئیستا بە چاوی خۆتە بینی سوننەتیش بە چاوی خۆتە بینی ڕەنگە ئێستا مناڵەکانی من بەس من بە سوننەتی بزانن هاوکات من خۆم بە مودڕن ئەزانم و دایک و باوکم بە سوننەتی لەم ئەزانم. دکتۆر شتێکی تر ئەڵێت جیلی ئاڵتونی ئەوە. جیلی ئاڵتونی ئەم دوو جیلە ئەم دوو جنرەیشنە وەختێ لە یەک داببڕێن گاپێک. دەڕێیەک، بۆشاییەکی گەورە لە بەینی ئەمانە دروست ئەوێت، ئەو بۆشاییە لێکتێنەگەیشتن دروست ئەکات، دابڕان دروست ئەکات، ئەو دابڕانە بەهاکان لەیەک دائەبڕێت، مامۆستا خێرخوازییەکانی دەروونی باوک و دایک بۆ مناڵەکەی دائەبڕێت، خێرخوازی مەبەستم پارەداین نییە، حەز ئەکەی ئەو لە خۆو باشتر بێ، وەختی ئەم لێکتێنەگەیشتنە ڕووبدات، ئەم دوو جیلە لەیەک داببڕێن جیلی نوێ زۆر بێ کەسە بێت زۆر بێ پشت و پەنا بێت جیلی کۆنیش زۆر بێ هیوا ئەبێت چون مناڵەکەی بینێ هیچ گرنگیەک بە ئەم نادات بۆیە ئەبێ هەوڵ بدەین بە نوێکردنەوەی ژیانی کۆن بۆ ژیانی نوێ و بۆ بە یارمەتی کردنی جیلی نوێ بۆ تێگەیشتن لە جیلی کۆن نەیەڵین ئەم دوو نەتەوە لەیەک داببڕێن، نەیەڵین خێزان پەرتەوازە بێ، نەیەڵین مەکتەب و پەروەردە لەیەک داببڕێن، پەروەردەی کۆن و پەروەردەی نوێ لەیەک داببڕێن. کۆن و نوێ بەس ناو نییە مامۆستا. ڕاستە. بەڕاستی کۆن و نوێ لە ئەدەبیاتا دیارە، لە نووسینا دیارە، لە جلوبەرگا دیارە، تۆ بچۆ وێنەی 20 ساڵی خۆو بێرە بزانە ئێستا چەنێ جیاوازی وا لە جلوبەرگەکەتا، وا لە ئستایلی ماڵتا، وێسیانتا، خواردنتا، ژینکردنتا، بەڵام وریابین لە بەینی کۆن و نوێ زانست لەسەر زانست داهنرێ. داهێنان لەسەر داهێنانی کۆن ئەکرێت، زمان لەسەر زمانی کۆن شیکاریەکانی بۆ کرێت، وەسفەکانی وشەی تازە، هەر وشەیەکی تازە تێتە دنیاوە تۆ گەرەک تۆ کەسێکی پێ تێبگەیەنی بە وشە کۆنەکان شەرحی بۆ کەی بۆ ئەم تێبگات، هەر چەمکێکی تازە ئەخولقێت لە چەمکە کۆنەکان بەهرەمەند بووە، شتێکی لێ کەم کرێت شتێکی پێ زیاد کرێت تا چەمکێکی نوێ بخولقێنێ، بۆیە ئەبێ وریا بین، من وەکو کەسێکە وتارەکەم لە وتارەکانما وریا بم کە بۆ تێگەیشتنی گشتی چەمکی کۆن و چەمکی نوێ ڕەنگە جیلی کۆن و جینی نوێی دروست کرێ وەلێ چەمکەکە خوێکە و تامەکەی چەمکی کۆن وا لەم چەمکی تازەغا ئەگەر پشت بکەمە چەمکەکانی کۆن تێگەیشتنەکانم سەقەتەوێت بۆیە ئەبێ وریابین زمانی دایکیمان دەوڵەمەند بکەین تێین بەرەو ئەملا، ئەو ڕەستەگەلە، ئەو وشەگەلە، تکنۆلۆژیای نوێ تێرێتە ناوی زمانەکانمان و وەریگرین و هەوڵ بدەین جیلی کۆنی پێ تێبگەین و بە کۆنەکانیش جیلی نوێ لە زمانی دایکیان ئاگادار کەین و نەکو لە ئەدەب و کولتوور و سەقافەتی نەتەوەکەیان داببڕێن، چون وتم بێ ڕیشە ئەبن وەکو لە ئەڵقەی پێشوا وتم. بۆ ئەمە ئەبێ نوێسازی بکەین و کەسی نوێساز ئەبێ فیلتەرێکی زۆر سەخت بدا لە ئەندیشەی خۆی، خوێندنێکی هەمەلایەنە بکات. بۆ نمونە من زۆر کات گلەییم لێکەن ئێژن تۆ دەروونناسی بۆ لە ئابووریا قسەکەی، تۆ دەروونناسی بۆ لە فەلسەفە قسەکەی، تۆ دەروونناسی بۆ نییە باسی سیاسەت بکەی. باشە مرۆڤێک مسافر و ئیتر بۆی نییە نان بخوا بۆی نییە بخەفێ یا ئەگەر خەفتوو بۆی نییە خەو بوێنێ یا ئەگەر مسلمان و بۆی نییە زمانی ئینگلیسی بزانێ یا ئەگەر زمانی ئینگلیسی خوێندی تر بۆی نییە بیرکاری بخوێنێ ئەوە تۆی من یەک ڕەهەندیەکەی تۆ ئەوە تۆی من گەرەکتە قەتیس بکەیت و چەقەبەستوو بکەیت لە یەک بابەتە من کە تێمە ساحەی گشتیوە بۆ نوێسازی ئیحتیاجم بە هەموو دۆستە زاناکانم لە هەموو بوارە ئیختساسەکانا و لە هەموو بوارە زانستی و نازانستییەکانا، نازانستی مەبەستم گێلی نییە، وەک بە پێوەری زانست کە لە ساینسا وتمان زانستی زۆرمان هەیە ساینس نییە، زمان لە بەشی ئەدەبییەکەیا زانست نییە بەڵام نالجە. بۆیە کانە لە هەمووی دۆستانم لە بەشی ئائین، لە بەشی کولتوور، لە بەشی مێژوو، لە بەشی فەلسەفە، لە بەشی مەنتق و لەم وەریچەوە لە بەشی بایۆلۆژی، لە بەشی بیرکاری، لە بەشی گەردوونناسی، لە بەشی بەشەکانی زانست هەموویان فیزیا، کیمیا، زانست چوارە، فیزیا، کیمیا، زەویناسی و بایۆلۆژی. ئیتر بیرکاری کەرەسەی دەستی ئەمانەیە و لە هەمووی ئەمانە من بۆ نوێکردنەوەی بابەتەکانم کۆمەک ئەگرم یارمەتی داواکەم گەرەکمە بابەتێک بێژم چۆن شتێک ئەڕوخێ و چۆن شتێک بنیادەنرێت و چۆن وزەی کۆن تەواو بێ وزەی تازە دەست پێکا احتیاجم هەیە ئەنترۆپی و ئەنتالپی بێژم ئەنترۆپی و ئەنتالپی من ئەبێ لە کەسێک کە کیمیا ئەزانێ خۆم بۆیەکی چووە بەسەرما وەلێ بۆ تێگەیشتنە قوڵەکەی ئەبێت دۆستێکی کیمیازانم بێت بچم لە لای دانیشم تەلەبەگی بکەم تا لێی فێر ببم وەختێ گەرەکمە باسی مێژوو بکەم، فەلسەفەی مێژوو غەیری مێژوو خۆیە. مێژوو بۆ هەیە چۆن هەیە؟ ئائین بۆ هەیە چۆن هەیە؟ ئەبێت تۆ لە فەلسەفە بزانی. فەلسەفە پرسێکە لە بوونی شتەکان. دین، کارت نەبێ بە کام دینەوە. دین بۆ هەیە؟ مرۆڤ بۆ هەستی کرد ئەبێ دین بێت؟ چون دینە موحدە تەوحیدیەکان واز لێ بێرە، بچینە مێژووی دین، بتپەرستی بۆ دروست بوو؟ مرۆڤ پەرستی بۆ دروست بوو؟ ئەستێرە پەرستی بۆ دروست بوو؟ ئەم پەرستینانە بۆ هەیە؟ چۆن هەیە؟ کیمیا بۆ هەیە؟ چۆن هەیە؟ زمان بۆ هەیە؟ چۆن هەیە؟ ژیانی کۆمەڵایەتی بۆ هەیە؟ چۆن هەیە؟ وەختی چوویتە ئەم بابەتەوە بێ فەلسەفە بزانی. زانینی فەلسەفە قووڵاییەک لە تێگەیشتنا دروست ئەکات کە بۆ نوێکردنەوە یارمەتی تۆ ئەکات. مدارا تیا دروست ئەکا، سازشت تیا دروست ئەکا، تەتبیق کردنت تیا دروست ئەکا. ئەبێ فەلسەفەی مێژوو خوێندوێت، جیاوازی نەتەوەکان بۆ هەیە و ئەم جیاوازیە چۆن ئەتوانێ بێتە خزمەتگوزاری نەتەوەکان وە یەکتری، نەوێتە دژایەتی و پەلاماری یەکتر داین. تۆ گەنم هەیە ئەو نەتەوەکەی تر ماسی هەیە تا هەناردەی بکەن بۆ یەکتری ئیقتساد دروست بکەن، ئیقتساد ڕێگەوبانی گەرەکە تا ڕێگەوبان دروست بکەن، ڕێگەوبان پارەی گەرەکە، پارە بانکی گەرەکە، بانک ئەرزی گەرەکە، ئەرز تێگەیشتنی جیهانی لە نرخی تەوەڕوم هەیە، تەوەڕوم بۆچی دروست ئەبێت، ئەمانە فەهمێک دروست ئەکا کە ڕەنگە کەسێکی کۆن یان نوێ ئەم تێگەیشتنە قوڵانەی بۆ دروست نەبێ، ئەبێ من ئەو چەمکانە لەم و لەو ئەگرم بە نوێکردنەوە خواردنێکی نوێی لێ دروست بکەم هەست بکەی گشتیانمان پێویستە باسی فەلاحەت ئەکرێ ئەبێ تۆ باسی ئاو بکەی ڕەدی پێی ئاو ئەچی بە دوایا ئەبێ لە لای کەسێک وەکو مامۆستا سەلاح کە لێی فێر بووم ئاوی سپی ئاوی سەوز ئاوی شین ئاوی ڕەش ئاوی خۆڵەمێشی بزانی ئەم ئاوانە چۆنن تێبگەی لە گەردوون ئەم ئاوانە دائەبەزن بۆچی جەمسەرەکان لێیان ئەقۆمێت گەرم بوونی زەوی چیە ڕەنگە کەسێک لێ تێنەگا گەرم بوونی زەوی ئەبێ تۆ بە سەهۆڵێک لە ناوی سەیارەیەکا بە چتێک تەمسیلێکی بۆ بکەی نوێی بکەی تازەی بکەیتەوە ئەمانە ئەگەر خۆت لێی تێنەگەی مامۆستا نوێکردنەوە بڕوا بکە لە هەمووی ئەوەکان سەختترە ئەبێت تۆ لە دەیان بواری ترا خوێندنەوە هەبێت چون ڕاست گەرەکە حەقیقەت دوو دەموچاوی نییە سێ دەموچاوی نییە ئەگەر تۆ تماشای جەهان بکەێژن جەهان دووبەرە بەرێکی پاناییە و بەرێکی درێژاییە، لەمەولا زانیمان جەهان بەرزاییەکی چییە، جەهان بووە سێبەر، لەوەلا زانیمان کاتی چی پێزیایە، جەهان بوو بە چواربەر، ئیسا جەهانی ترمان هەیە، جەهانی مەجازی وەختی قسەیەکەین لەم جەهانی مەجازیە، جەهانی هۆلۆگرامی، ئەبعادی تر پەیا ئەکات جیهان تۆ ئەگەر شتێک لە شەش لاوە تماشا بکەی جوان لێی تێگەی تا لە یەک لاوە با ئاوا وەکو تەمسیلێکی نوێ بێژمی تۆ ماڵەکەتان ئەگەر بەس خانووی بەرەو ڕۆژهەڵات بێت ئەگەر دەلاقەی بەرەو ڕۆژهەڵات بێ وازانی جیهان بەس ڕۆژهەڵاتە ئەگەر دەلاقەیەکی بەرەو ڕۆژاوایش بێت جا جوانتر تێگەی ئەگەر بەرەو باکوور و باشووریش هەبێتی ئەگەر بکرێت لە ئاسمانەوە تماشای زەوی بکەی لە ژێرەوە تماشای بکەی باشتر تێگەی نوێکردنەوە داوا ئەکا لە من بچم زانستەکانی تر بخوێنم، ڕوانگەکانی تر تێبگەم، بەم ڕوانگەگەلە ئەوەی کە بە یەک ڕەهەند کەسێک ڕەنگە تماشای کردوێ، بە دوو ڕەهەند، بە سێ ڕەهەند هەوڵ بدەم بە چوار ڕەهەند، بە پێنج ڕەهەند، بە وێنایەکی جوان و تماشایەکی تازەی ئەو بابەتە بکەین تا ئاسانتر لێی تێبگەین. دکتۆر گیان لە کاتی نوێکردنەوە ئەڵبەتە من ئەونە ئاگادار بم بۆ زۆر بابەت وەکو ئاماژەت پێدا کە لە توانای خۆتانە بێ پەنا بەی لە ڕێگەی مۆبایلەوە لە ڕێگەی پرسیارەوە وەکو کۆمەکێک بۆ کەسانی تر بابەتەکە بەهێز بکەن ڕێوشوێن هەیە ئێمە لە بەرچوی بگرین لە کاتی ئەوەی بابەتێک ئەمانەوێ نوێی بکەینەوە یان تۆ چی ڕێک ئەگریتە بەر و لەگەڵ ئەوەشتا ئایا بابەت هەیە تا ئێستە نەگەیشتوێتە ئەو دەرئەنجامەی زانیاریەکان یان نەگەیشتبێ بەوەی کە بگەیێ و تۆ باسی بکەی؟ مامۆستا گیان من وەکو وتار 35 شەش ساڵە 38 ساڵە مامۆستام ئیسا هەمە ساڵی 38 هەر لە پۆلەکانم ئەبێ وام بکرایە من یەکێ لەو شتانە توانای نوێکردنەوەی پێداوم بە خۆشحاڵی و مامۆستای سەتایی بووم مناڵێکی نەخوێنەواری پۆلی یەکیان ئاوردە سلام ئەبێ ئەلف بێم پێ فێر بکردایە ئەلف بێ چتێکی زهنیە من چۆن ئەلف بێم بکردایەتە چتێکی جسمی چتێکی مەلموس چتێکە لێی تێبگات و وردە وردە پێی بنوسێت چیرۆکی پێ بێژێت خوێندنەوەی پێ فێرکەم چون زمان چوار ڕەهەندی هەیە یەکێکیان وتنە یەکێکیان بیستنە وتن و بیستن حەتا کەمەندامێک حەتا خاوەن پێداویستیەکی تایبەت سەندرۆمێکی داون ئەتوانێ فێری ببێت بەڵام خوێندن و نووسین ئەنشتەینیش بی ئەگەر فێر نەکەن فێر نابی لە خۆتۆ ئەبێت تۆ بتانی زمانێکی تازە شێوەیەکی نوێ ستایلێکی ئاسان بدۆزی تۆ تا ئەم مناڵە تێبگەێنی لە بیرکاری لە ڕقم لە عەدەد لە فیزیا لە کیمیا من بە خۆشحاڵی وە لێوە دەسم پێکرد. هەر لە خۆ چەرخکردنی بابەتەکان و تازەکردنەوەیان وەکو تام و بۆنێک کەبابچی ئەیدا بە گۆشتەکە وا چەرخی کردێ فێر بووم و ئەم فێرکردنە فێربوونە کاری منی درێژە پێدات کە هەموو شتەکان وا پێ بکەم و بۆ ئەو کارە زۆر کات دانیشتم بیری داهێنانکارانە لەسەر بابەتێک وەکو کێشە وەکو حەلی کێشە دا ئەنشتم بیرمەکرەوە بۆم نەکریا لە کەسی تر یارمەتی مەگرت ئەموو دۆستان ئەم بابەتە هەیە لە شەونیشیەکە کێ جۆکێکی پێ تەمسیلێکی پێ نوکتەیەکی پێ شتێکی لێزانێ بێژێتی بۆ من هەمیشەش قاغەز و قەڵەم لە باقڵما ئەو نووسین لە بیرم نەچوێ زۆر سەخت و ئەو سەردەمە بۆ من بەڵام ئێستا زۆر ئاسان بووە ئینترنت هاتێسە بەردەست، مۆبایل ئەتوانێ search بکا، کۆمپیوتەری داس من ئیشم پێ ئەکرد تا ئەهاتی copy paste ێک بکەی ئەبێ قەڵەم و کاغەزێکت دەربارتایە بزانێ ئەمری copy paste چۆنە بیکەی لێرانە شتێک ببڕی بۆیە ئەوەختەیان و ئەندازیاری کۆمپیوتەر ئەو کۆمپیوتەرە بوو بە ویندۆز هەر لەسەر زانستی کۆن نوێ کریاوە بوو بە ویندۆز هەموو کەسێک فێری بوو وەلێ هەموو کەسێک کۆمپیوتری نەوو کۆمپیوتریش هەموویان بە ئینترنتەوە نەبوون ئیشی من زۆر سەخت و لەمەولا وردە وردە ئەم تۆڕی کۆمەڵایەتیە دروست بوو جەهانی ئینترنت هاتە ناوی مۆبایلەکان مۆبایلەکان وەسڵ بوون ئیسا هەموومان دەستمانەگا بە مامۆستا گوگڵ هەرچێکی لێ بپرسی بەڕاست یا درۆ چتە ناتە بەری دەست ئەگەر بتانی پێوەری زانستی و پێوێ مەنتقی و پێوێ فەلسەفە و پێوێ نەکەویتە ناوی شتی بێ بنەمای خورافیوە بتانی خوێندنەکانی سەردەم و پێوێ ئەتوانی لەوێ پرسەکانت بکەی کەمتر لە ئەوسای من شەکەت بووی و ئەو شۆڕشە تازەی ئەی ئایە کە دەستی پێکردوە تۆ سادەترینیان چات جی پی تیە بچۆرە ئەوێنە پرسەکەتی پێ بکە بزانە چۆن وڵامتە داتۆ و ئەگەر وڵامەکە کەم بوو بێژە درێژەی پێ بدە بێژە لە ڕوانگەیەکی ترۆ کورە ئەم وڵامتە داوە بۆ من لە ڕوانگەی کۆمەڵاتیەوە تخوا ئیسا وڵامەکە لە ڕوانگەی دینی وە وڵامی بدەرەوە بۆ من بۆیە بۆ نوێکردنەوە ئیساتە ئیتر مەگەر کەسەکە خۆی تاقەتی نەوێ ماندوو نەکا خۆی نوێکردنەوە ئەونە ئاسان بۆ ئێستا نەیکەی تۆ ئەبێ ڕەخنە لێ بگیرێ چون شتەکان خۆیان تێنە بەری دەست مامۆستا گیان. جا خۆ دکتۆر ئەگەر کەسێک ئەو حەزەی تیا نەبێ یان نەیکا بە دڵنیاییەوە جێ ئەمێنێ وەکەر وەکو مۆبایلەکانی بەردەستمان زۆر ئەپی تایە داوای update ەکە ئەگەر update ی نەکەینەوە بە تەواوەتی جێ ئەمێنێ ڕاست دکتۆر قەت بووە بابەتێکی کەسێکی تر بێ تۆ سادەی کەیتەوە نوێی بکەیتەوە و پێشکەشی خۆی بکەی؟ مامۆستا گیان لە دەورەی ماستەرا ئوستادێکم هەبوو جەنابی دکتور یوسفی کەریمی کە چەند دەرسێکی پێوتین نا ببورە لە دکتۆرا دۆستەکانیشم حتمما لە بیریان ئێمە شەش حەو تەلەبەی دکتۆرا بووین بابەتی پێداین لە کتێبەکەی خۆی ئەم و تۆ جارێکیان پێی وتم وتی خۆزگا هەرچیەک کتێبم من نووساوە تۆ ئەو خوەندەوە وەختێ سمینارتە دا خۆیچم لەوێ ئەبووم جۆرێک ێژی تیوە من خۆم پێم سەیرە ێژم بێژی ئەمە یارەی من بێ ئەوە یەکێک لەو کەسانەوە زۆر تەشجیعی کردم ئوستاد شەریعەت مەداریمان بوو ئاخوندیش بوو ڕئیسی زانکۆی عەلامە تەباتەبایی تاران بوو لە دەورەی دکتۆرا ئینسان شناسی لە ئیسلاما کتێبی مەسنەوی مەعنەوی مەولانای دا پێمان من دەفتەری یەکەمی دا پێم وتی لە ڕووی دەروونناسیوە شیکاری بۆ بکە یەکێ یەک دەفتەری پێداوین دوانمان دوو نەفەری دەفتەرێکی پێداون چون تەلەبەکان زیاتر لە شەش دەفتەر بووین دەفتەری یەکەم کەوتە بەری من سەعاتەکانمان دو سەعات و پ دقە و قرار و بە یەک جەلسە تەواوی کەین هینەکەی من دوو جەلسە و نیمی برد تەواو نەبوو دەستی کێشا بە سەرما وتی مەولەوی خۆی بوایە بیزانیایە تۆ ئەو نەخۆش باسی ئەەکەی خۆی چی ئەها دانشت باوکم هەروە مامۆستایانی پەروەردەم زۆری نیان ئەوانەیان کە کۆنترۆڵی دەرەکی نەبوون کۆنترۆڵی ناوەکی بوون هاندەری من بوونیان و جوان تێگەی لە بابەتەکان وەختی ئەیانێژی تۆ جوان ئەیانێژی وەلێ سەرەڕای ئەوە بەڵێ زۆر کات بووە تەلەبەیەکم تێنەگەیە لە بابەتەکە بە تەمسیلێ، بە نوێکردنەوەیەکی تر، بە دوانی تر، بڕێ کات ئەوەندە شەکەت بووم نەمتوانیە تەلەبەکە تێبگەیەنم، شەو هاتمەسەوە لە ماڵا تەمسیلێکی ترم دەوتم ئەوە عەیب وا لە منا تەلەبەکە تێناگا و بیرۆکەیەکی زۆر تاڵیچم هە لەم بابەتە ئیتر نازانم بیڵێم یان نەیڵێم. بە ئارەزوی خۆت. یەکەم ساڵی مامۆستاییم بوو. دابەشکردنی عەدەدێک وەکو مەسەن بێژی 157 پوینت سفر 23 لەسەر پوینت 22 ئێمە ێژین پێ ئەعدادی عشاری دابەشیان کەی بە ملی ئەعدادی عشاری. فێری پۆلمە کرد پانزە تەلەبەم بوو لە گوندێکا و هەمویان فێر بوون تەلەبەیەکیان فێر نەبوو تەلەبەکەشی تر دەیان هۆکاری بوو بۆ فێر نەبوون منیش یەکەم ساڵی مامۆستایم بوو ئیساش زۆر بەداخەوە زۆر هەوڵمدا بە زۆر تەمسیل سوورە بوومەوە دیار و منیش تووڕەم وەلێ ئیتر خۆمم ڕاگرت و بۆوە ئەو ناڕەحەت نەبێ بە دەیان تەمسیل حەتا بە تەمسیلی من هەمیشە بیرکاری لە سەرەتاییە یاساس وەلێ من غەیری یاساکە حەتا لە تەربیەت معلمیشا بۆ مامۆستاکانی ڕەفیقی خۆم شەوی ئیمتحان هەر ئەوانەم دووبارە دووپاتە کرد بۆ یەکێک نایزانێ فێری بێت من هەر لێوە ئەو چتانەم دەست پێ کرد بە ئەشیا وەکو ئاموزشی موجەسەم کە بیبینێ و لەمسی بکا ئەوەم پێ فێر کردوون لەولا بە وێنە کردووم و لەولا ئیتر بە موجەڕەد ئەبوایە بە عەدەد بمان کردایە هەمووی ئەمانەم بۆیان کرد و وتم تێگەیت وتی نە وتم عەیبی نییە بۆ تیەژمەوە بۆم و تۆ دووبارە وتم تێگەیت وتی نەوەڵا دووبارە بۆم و تۆ من نەمەزانی وەڕاستی تێنەگەیە ئەخیر جار وتی بڵێ تێگەیم وتم دەی باشە ئێستا بۆمی بڵێ نمونەیەک بۆێژم بیکە بوو تۆ مەڵێ شەکەت بووە فەقیر و ئەڕوانێەوە منا بێتاقەتە لە دەسی من گەرەکێ لە ملی بووم و پێم وت و نەیزانی کە نەیزانی منیش تووڕە بووم لێی و بەرخوردێکی ناشیرینی گەن کە ئێستا لێی پەشیمانم هەر با بێژمی چی و زلەیەکم لێدا دەسم تەڕ بوو بەخوا زۆر تنیش لێم نەدا بەڵام دەسم تەڕ بوو تۆ مەڵێ فرمێسک زووتر پشتی کردەسە من من خۆرم نییە لە چاویوە بە خوڕتێتە خوار باوەشی پیا کردم وتی مامۆستا بۆخشی بە یەکۆ زۆر گریاین پۆلەکەش گریا وتی بۆ تۆ ناڕەحەتم و ئەو نەشەکەتم کردی ئیستایش خەجاڵەتیە کێشم بۆ من نەمەزانی جوانتر بێژمی لەوە لایش خۆ تێگەیم ئەو هەر ساڵەکانی پێشووش باش فێر نەکرابوو بۆ نەمتوانی جوانتر بابەتەکەی بۆ بێژم تێبگات بۆیە بەڵێ جەناب و پرسێکە کرد و بووە شتێک نەتوانی بکەی بەڵێ دەیان جار بووە بۆیە یەژم ئەمە بێژنگە وەختێ ناتوانانی سادەی بکەیت تۆ مێژی کەسی تریش ئازار مەدە دەیان جار لە خولەکانا لە دەورەکانا لە کۆڕەکانا بابەتێکم هەڵبژاردە بێژمی نەمتوانیە سادەی بکەمەوە و ئیتر ڕوانیومە ناکرێت بۆ جاری تر خۆمم نەدا لە قەرەی ئەو بابەتە ئەوم داناوە بۆ جێگە و بۆ کەرتی تایبەت. دەست و دەمت خۆش بێت دکتۆر گیان ئەلبەتە گوێگرتن لە ئێوەی ئازیز و خۆشەویست بە دڵنیاییەوە تام و چێژی خۆی هەیە و سوودی تەواوی هەیە بەشێک لەوانەی کە باست کرد بۆ ئومێدەین کە ئەوانەی کە پێگەیەکیان هەیە و خەڵک دانیشن و گوێیان لێگرن جا وەکو مامۆسا بێ کەسایەتیەکی دیار بێ بتوانێ ئەم بێژنگانە لە بەرچاو بکرێت چکە بەڕاستی تێبینیەوە کرێت کە ئەو بۆشاییەی کە تۆ فەرمووت دروست بووە بەداخەوە لە زۆرێک لە ناوەندەکانی خوێندنە لە بینی خوێندکار و مامۆستاکەی یان لە بینی دوونەوە لە ناو خێزانەکانیشا باوک و مناڵەکانی پاڵفتەی ئەم ئەڵلقەیە گەر قسایلێک بێ بۆ بینەرانی ئازیز و خۆشەویستجا وەکو باوک و دایکێک کە مناڵ لە بەردەستیانە بێ وەکو کەسێکی دیار لە شوێنێک کە خەڵک ئامادەی گوێگرتن بن لە ئەوان بۆ ئەمەیان چی بکەن؟ مامۆستا گیان نوێکردنەوە ئوسولی هەیە نابێ خۆتی لێ بدەی بێژی نوێیەکەم و ئەبێ چوارچێوەکەی نوێکردنەوە پێش لە نوێکردنەوە بەرچاو بکەی بە ناوی نوێکردنەوە ڕاستی نەگۆڕی بە ناوی نوێکردنەوە تەوازن لە بین نەوەی بە ناوی نوێکردنەوە ئامانجەکە نەخەیتە لاوە نەچی بکەویتە پاڵ و ئەسڵی بابەت و ناوەرۆک لە بیرو بچوات بە ناوی نوێکردنەوە خوا نەخواسە نەتەوەیەک جێگەیەکی تر نەوێتە گاڵتەجاڕ بە ناوی نوێکردنەوە زمانی زانست نەخەڵەتێنی. سەفسەتە نەکەی، فەلسەفە نەکەی، خەڵک گۆڵ نەدەی. بۆیەکانە لە نوێکردنەوە ئەبێ وریا بین ئەوەی کە ئامانجە، ئامانجەکە بپێکرێت. ئامانجەکە گەیاندنی پەیامێکە، نوێکردنەوە جلوبەرگی تازە ئەکاتە بەری. ئەگەر ناتوانی هەر پەیامەکە خۆی بێژەرەوە، ئەم بێژنگە واز لێ بێرە. وەلێ چون تۆ گەرەکتە بابەتەکە بگەیەنی، دەروونناسی یەژێت سرنجی کەسی گەورەساڵ پانزە دەقە زیاتر ناتوانی ڕابکێشی. لە نوێکردنەوە هێمە هەوڵمانە مەسە گەر نوێمان نەکرێتەوە ڕەنگە پێنج دەقە بتوانین سرنجی ڕاکێشین لەو دوا داببڕێ. هێمە بە نوێکردنەوە ئامانجمان ئەوەیە سرنجەکە ڕابکێشین. کە گەیشتینە دووبارە ئەڵێمەوە بێژنگی دەروونناسی و کۆمەڵناسی ئێژم چۆن دوو سەعات قسە بکەی کەسێکە ئەتوانی تەرکیزی پانزە دەقەیە بتوانی هەر دوو سەعاتەکە ڕایبکێشی ئەوە تکنیکی هەیە باسیەکەین بەڵام وریا بیت لە هەر مەلەفێکا ئیشەکەی پانزە دەقە کات بۆ هەیە ئەو پانزە دەقە نوێکردنەوە ئامانجێک وێت بۆ ئەوەی کە بابەتەکە بتوانێت سرنجەکە ڕاکێشێت وریای ئەوانە بین ئەگەر ئەوانە بەرچاو نەکەین ناتوانین کارەکە بکەین و کەسێکیش ئەتوانێت نوێگەری بکە لەسەر بابەتەکەی خۆی زاڵ بێ و بە ئەو شتێش کە گەرەکیە نوێگەریەکە بکە دووبارە لەسەر ئەوی تریش زاڵ بێ و ئەم زاڵبوونە لە خوێندنەوەی فرە ڕەهەندا دەسەکەوێ ئەبێ کەسەکە لە زۆر ڕەهەندێکا بخوێنێتەوە غەیرەز ئیختساسەکەی خۆی سەرێ بکێشێتە ئەو دێوی ئیختساسەکانیش کە لەوێنەیشە تێگەیشتنێکی بۆ دروست بێت من زۆر کات کتێبێکم گرتووە بە دەستەوە مامۆستا لێی تێنەگەیشتووم مەسەن 20 ساڵ لەمەوبەر کتێبێکم خوێندەسۆ ڕوانی مەخریکم کات مەکوشم تێناگەم هەرچێ تەرکیزەکەم تێناگەم پێنج ساڵ تێپەڕیوە هەمان کتێب لە کتێبخانەکە ماوە گرتوومە بەدەسۆ چی زۆر ئاسانە باش لێی تێئەگەم ئاخر من نوێ کریاومەسۆ چوار ساڵە لەو زانستەکانا چەمکی تازە فێر بووم، زانستی تازەم وەرگرتووە. پێویستییەکان بۆ تێگەیشتنی ئەم بابەتە لەو زانستەکانا دەسم کەوتووە. وەختێ تێم چی ئەی ئەمە بۆ من لێی تێنەگەیشتم؟ ئەزانم من گەشەم کردووە. من وەکوو جەناب وت update کراوم. بەم update کردنەوە من هاتوومەسە تێگەیشتن. ئەبێ وریا بی بۆ ئەوە بتوانی شتێک نوێ بکەیتەوە، یەکەم کەسێک کە نوێیەکەیتەوە ئەبێت بەردەوام خۆت نوێ بکەیتەوە. نابێ خوێنەری هەتا هەتایی نەبی و بێژی وەڵا من هەموو شتێک نوێکەم و شتەکان خۆیان هەموو ڕۆژێ نوێ بن و زانست هەموو ڕۆژێک ڕێژەیەکی تازە بە تێگەیشتنی بەشەر زیاد دەکات چەمکی نوێ هەمیشە ئەخولقێت تۆ ئەگەر نوێ نەبی تۆ جێ ئەمێنی دۆستێک مەی وەختێ لە زانکۆ تێنە دەر up to date ین ماوەیەکی پێچێک ئەوینە out of date ئەگەر خۆمان نوێ نەکەین و ماوەیەکی تر expire ئەوین ئەگەر گەرەکمانە expire نەوین ئەبێ ئێمەش بەردەوام لە خوێندنی تازاوین لە وەرگرتنی بابەتی نوێوین لە هەموو بابەتەکانە هەوڵ بدەین لە هەر لە هەر ڕوانگەیەکە لە هەر ڕەهەندێکا ئیشەکەین ڕەهەندە هاوتەریبەکان و هاوماڵەکانی و دراوسێکانێکی خوێندنەوە بۆ بکەین تا هەم تێگەیشتنی خۆمان ئاسان بێ، هەم تێگەیاندنی بەرانبەرەکەمان ئاسان بێ، هەم نوێکردنەوە لە خۆیەوە بێتە سەر زمانمان، لە خۆیەوە بێتە شعورمان. دەست و دەمت خۆش بێت دکتۆر گیان. ئەڵبەتە هەر وەکوو کەسێک چۆن بیەوێ وەرگێڕان بکا ئەبێ زاڵ بێ بەسەر هەردوو زمانەکە ئەگەر نا لایەکی لاسەنگ دەرەچێ. بێگومان. دەست و دەمت خۆش بێت دکتۆر گیان. سوپاس بۆ زانیاریەکان. بۆ ئەو کاتەی بە ئێمەت بەخشی سوپاس ئینشاڵا لە ئەڵقەکانی داهاتووە جارێکی تر دێنەوە خزمەتان سپاست دەکەم مامۆستا گیان. ئازیزان و خۆشەویستان ئەوەی بیستان بێژنگێکی تر بوو لەوانەی کە کاک دکتۆر لە بەرچاوی ئەگرێ لە کاتی ئامادەکردن و وتاردانە بۆیە هاوڕێمان بن و ئەگەر بابەتەکە بە سوود ئەزانن و سوودتان لێ بینیوە بیگەیەنن بە کەسانی تر. چاوەڕێمان بن بێژنگمان ماوە باسی کەین بنیشن وەخەیر.